یەکێکی تر لەو دەوانانەی دەوەنانی کەوا هەڵپاچینی بۆ کرێ، بۆ نمونە داری فڵچەیە و داری ژاڵەیە و قاوەیە. ئەمانە ئەگەر بێت و هەڵپاچینی هەڵیان بۆ بکرێ ناشرینە بن. داری ژاڵە ئەگەر بێت و هەڵپاچینی سەقەتی بۆ بکرێ، دوای ئەبێ بە بار بەسەرتەوە، لە بنەوە کۆمەڵە لق دەرەکاتەوە. بۆیە لە سەرەتاوە بزانیکەوە ئەو دەوەنە لە چی شوێنێکە ئەڕوێنی. ئەم داری فڵچەیە لەبەر ئەوەی کە لە خوارەوە هەڵیان پاچیوە، لە بنا مقەستەکەیان جووت نەکردووە، قرتانویانە، تەماشاکەی هەمووی بۆ بەلق. یعنی ئەو ئەگەر ویستبێتی لەسەر یەک قەت پەروەردەی کا ببێ بە ستاند، مەبەستەکەی نەپێکاوە. بۆیە باش وابوو لە سەرەتاوە کە ویستیان لقەکانی ژێرەوە بقرتێنن، ئەم مقەستە پێویستە ئاوا جووتی کەی لەگەڵ قەدی درەختەکەیە. تەنانەت بەو دیویشا نابێ، لەبەرەی بۆشاییەکی تیایە لقێکەر بەجێمێنێ. پێویستە ئاوا جووت بکرێ بۆ ئەوەی لە بنا بیبڕی. ئەم ئەگەر لقی گەورەی تێکە و باش وایە کەوا دەرمانی چەسپی لێ بدرێ بۆ ئەوی تووشی نەخۆشی نەبێ، بەڵام لە لقە بچووکەکانە کێشەیەکی ئەوتۆی نییە. ئەمیش بە هەمان شێوە ئەتوانین کەوا سوود لەو لقە هەڵپاسراوەکان ببینین. یەکێک لەو دارە جوانیانەی کەوا خەڵک بە هەڵە دایە پاچێت و هەڵیە پاچێت، داری سەبەحبەحە. داری سەبەح خۆی سەرچاوەکەی، مەنشەئەکەی لە شاخەکانی هیمەلایی ئەفغانستان. باشە کە دارێ لەوێ بێ، یعنی بە دڵنیاییەوە بەرگەی بای توند و ئەوە ئەگرێ، بەڵام لە چەند ساڵانی ڕابردووە ئەو دارە چۆتە سووریا، لە سووریا دەستکاریان کردووە، بۆتە داری چەتری، کە ئێستا پێچەوانە بۆتەوە، خەڵک دارە ئەسلەکە بە عادی ناوە بن، دارە سوورەکە بە ئەسلی ناو. خۆی دارە ئەسلەکە ئەم دارەی کە لە هندەوە هاتووە، دارێکی بە بەرگەی بای توند دەگرێ، بەڵام دارە سوورەکە بەرگەی بای توند ناگرێ. باشە، کەواتە ئێمە لە سەرەتاوە ئەبێ بزانین ئەگەر شوێنێک بای زۆر توند بوو نابێ ئەو سەبەحە بڕوێنین. ئەمە یەک. دومیان کاتێک کە تۆ سەرقتیەکەی، یەکەم سوودە ژینگەیەکەت نەهێشت، سێبەرت نەهێشت، پاشان ئەبێت هۆی ئەوەی کەوا ئەم گۆپکانە دروست بێ. بۆ؟ چونکە ئەو خواردنە کە لە ڕێگا کۆبێتەوە، لە بەهارا سەرەکەوێتەوە بۆ سەرەوە، ئەو تەماشاکە هیچ لق نەماوە، چی بکات؟ ناچار دیواری قەدەکە هەڵەتۆقێنێ تا وای لێیەت بە هەموو ساڵە دووبارە بوونەوە، ئیتر کێشە دروستە بێت لە هێنان و هێنانی ئاو و خۆراک تا ئەبێتەوەی مردنی درەختەکە. کەواتە زوربەی زۆری درەختەکانی شاری سلێمانی بەدەستی خۆمان وشکمان کردوون. بۆیە نابێت داری جوانی بە هیچ شێوازێک هەڵپاچینی بۆ بکرێت. لە سەرەتاشیشەوە کە ئەڕوێنرێت باش وایە ئەو لقانەی کە بە قەدەکەیەتی کە ڕۆخۆرە نەبڕێت، بۆ ئەوەی قەدەکەی هەتاو لێ نەیە تا خۆی گەورە بێت و لقەکانی سێبەرەکات بۆ قەدەکەی.